کاک مەریوان سڵاوت لێبێت. سڵاو کاک هەڵگوجان. ئەمەوێت زۆر زۆر سپاست بکەم بۆ ئەوەی کە توانیت کات دروستکەیت بۆ بەشداری کردن لەم بەرنمەی منە. پێش هەموو قوربانتم، پێش هەموو شتێک پێم خۆشە بۆ ئەوانەی ئاشنانین بە ژیان و ئەزمموی هوەری کاک مەریوان جەلال کورتەیەک لەسەر ژیان و ئەزمموی هوەریت بدەیت. سەرەتا زۆر سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. دیارە بەڕاستی هەموو چاوپێکەوتنێک تایبەتمەندیش خۆی هەیە، بەڵام بەپێی ئەو بەدواچوون و بینینی کارەکانت بەڕاستی هەوڵ و ماندووبوونێکی زۆری پێوە دیارە. بە هیوام ئەم ئەم پرۆسێ بەردەوام بێت بۆ ئەوەی کە بتوانرێت بەلایەنی کەمەوە ئێمە چ لە بواری با بڵین ئەزمموی ڕۆژانە کە ئیشی هونەریە کرێت لەگەڵیشە ئەم شتانە بکرێتە ئەوەنێک دۆکۆمنت و بتوانرێت ئەزمموی هونەرمەند گوێزرێتەوە بۆ دوا ڕۆژێک کە کەسانێک کە سوودی لێ ببینن. من ناو مەریوان جەلالە، لە ساڵی 1970 پەیمانگای نەوجوانەکان تەواو کرد. دوا بەدوای ئەوە بەڕاستی وەکو کاری هونەری کاری هونەریم زۆر کردووە. با بڵین زیاتر لە سەرەتای دوای ڕاپەڕینەوە زیاتر کەوتمە ناو بوارەکەوە، بەڕاستی وەکو ئەوەی کە ئەزمون و تێکەڵاوبوونێکی زۆر لەگەڵ هونەرمەندانی کە وەکو کەسێک بەڕاستی خۆشەویستی بۆ هونەر کەوتمە ناو ئەو بوارەوە. هەڵبەت سەرەتا لە پێش لە پەیمانگا ئەزمون و ئەو کارانی کە ئەیکەی هەمووی وەکو بە ڕئی من کە هەمووی تێک بۆکو ئەوەی کە سەتایەکە بۆ دروستبوونی تۆ بۆ تێگەیشتن لە هوەر. هەڵبەت ئەویش بە بۆ تێگەیشتنی ئەو کاتە و ئەو زانیارانی کە پێدەێن لەو زەمەنەیە. هەڵبەت ئەوەش هەوڵ و هیمەتی هەموو مامۆستاکانە بەڕاستی کە تۆ بەرەو کۆمەڵێک ئاراستە دەکەن بەرەو کۆمەڵێک شتی زۆر زۆر باش. خۆشببختانە ئێمە لەو سەردەمەیە بەڕاستی توانیمان ینی لە کاتی پەیمانگاشە تەلەوەی قوتابێکی چالاک بووین، ینی بەڕاستی خوێندکارێک بووین کەمان توانی کە ئەوە نیە پەنجەی خۆمان لە زۆر بواری ئەوێدا جێ بکەینەوە. من لە 87 لە پێشانگایەک بەشداری کرد تا سەردەمە تۆزێک بۆ خوێندکار نامۆ بوو کە تۆ با بڵین لە دەرەوەی پەیمانگا کار عرضکەی، بەڵام من یەکێ بووم لەو خوێندکارانە کە لە پێشانگای شعرۆندا بەشداری کرد بە دوو تابلۆ. ئەوە هەوڵێکی زۆر خۆش بوو من کە من لە نزیکەوە هونەرمەندەکان ناسی کە هێشتا من خوێندکار بووم. دوای ئەوە ئیتر لە 89 پێشانگایەکم کردەوە لەگەڵ هەردوو هونەرمەند وهبی ڕەسوڵ و ئێبەر عوسمان. ئەوەش بۆ خۆی دەستپێکێکی زۆر باش بوو بۆ من بەڕاستی، هەنگاوێ بوو کە توانیم کۆمەڵی ئیشی خۆم نمایشکەم لە مۆسیقانی سلێمانی. هەڵبەت ئەمانە هەمووی تەوان بوونە پاڵنەرێکی زۆر زۆر باش بۆ من. دوا بەدایەوەی تر دوای یەکەوە کە لەگەڵ کۆمەڵێک هونەرمەندان کۆمەڵی هاوڕێن شێوەکارمان دروست کرد و من وەکو ئەندامێک لەو لەو گروپە ئیشمە کرد. ئەمانە هەمووی کاریگەری تەواویان لەسەر ژیانی و ڕوتی ئیشکردنی من دروست کرد بەڕاستی، بەو پێی کە با بڵێ من زۆر حەزم لە تێکەڵاوکردنی ماتریاڵ و با بڵین دەستمە بر بۆ هەموو جۆرێک لەو ماتریاڵانەی چواردەورم، بە تەنیا لەسەر شتێک نامامەوە. بۆیە خۆشببختانە کەوتمە شوێنێکەوە کە لە دوای ساڵی 94 کەوتمە ناو پرۆژەی سیرامیکەوە. کە خۆم مەیلێکم هەبوو بۆ مەسەری ئیشکردن لە قوڕ و با بڵێین ئەو ماتریاڵە، بەڵام ئەوە وەکو کارێک وەرم گرت، بەڵام پاشان بوو بە خولیا و بوو بە ئەزمونێکی زۆر زۆر بەڕاستی توانیم لە ڕێگای ئەو پرۆژەیەوە لەگەڵیشە خۆم پەروەردە بکەم. بەڕاستی ڕۆژانە ینی لەگەڵەوەی کە وەکو پارەیەک مادەیەکم دەسەکە و بەڵام لەگەڵیشە هەوڵمەیە کە ئەم ئەم هەلە لە دەست خۆم نێم شتێکی تیا دۆزمەوە. ئەوەی کە ئەوەی کە جێگای سەرنج بوو، ئەو کاتی کە من چوم کۆمەڵێک لە مامۆستا مامۆستانی سیرامیکی سلێمانی لەوێ کاریان نەکرد. بەڕاستی من خۆشببختانە کە کەوتمە ناو ئەوێەوە زۆر سوودمەند بوو، بەڕاستی زۆر سوودم لەوان وەرگرت، بە تایبەتی لە ئەخیرەکانی مامۆستا قیا زۆر یارمەتی دەربوو بۆ خان زۆر یارمەتی دەبوو بۆی کە ئەو پرۆژەیە هەسێت سەر پێ و ئیشی خۆی بکە و توانرا بەڕاستی لەوێەوە کۆمەڵێک کار و کۆمەڵێک چالاکی و کۆمەڵێک ئەزمموی تایبەت بە سیرامیک پەرۆکرێن. هەتاوەکو ساڵی 95 کەسێک هات وەکو traditional، وەکو با بڵین کاری شعبی کاریە کرد، ئەویش حەیدەر گۆزەچی بوو. بەڕاستی من زۆر سوودم لەو کابرابی، کەسێ بوو پڕ ئەزمون، پڕ با بڵین تەکنیکی کاری میلی، یعنی یەکێک بوو لەو کەسانەی کە هەتا ئێستاشی لەسەر بێ ئەزمونێکی هەیە. بەڕاستی ئەکرا کرێ بە ئەوەی با بڵین سوودی لێ ببینرێ بۆ نەوەکانی ناو پەیمانگا و ناو کۆلێج. من زۆر سوودم دەبینی، وەکو کارکردن، وەکو ئیشکردن، وەکو بیرکردنەوەی لە مەسایلی، لەبەرەوەی دیانەتیشی دیانەتی کاکەیی بوو، زۆر شتی پەیوەندەکردەوە بە مەسلەی دینەکەیەوە. ینی ئێستا هەستەکەم ئەوە نێ زۆر جار ئێمە کە ئەگەڕینەوە بۆ مێژوو، بۆ هوەری یابانی و هوەری سینی، کە سیرامیک هەندێجار، نەک هەندێجار، زۆربەی کاتەکان لەوێ پەیوەستە بە کۆمەڵێک عقایدی دینیەوە. هەڵبەت ئەمەش بۆ لەوانەیە کەسێکی بوو بە حەیدەر کاکەی زۆر ڕاست بێت بەڕاستی، چونکە لە ئیمانێکی سەیرەوە ئیشیە کرد، دەست و پەنجەیەکی زۆر ئەوە نەرمونیانی هەبوو. من زۆر سوودم لێ بینی. یەکێک لەو شتانە کە زۆر سەرنجی ڕاکشام دوایی لێرە بینیمەوە کە قوڕی بە قاجە شێلا و با بڵێن خوێی تێکرد و ئەو جۆکەڕی تێکردومانە، شتێکی زۆر سیر بوو، یعنی بیدار کە ئەمان بینی. بەڵام دوایی کە بە ئەزممولی ئەوی کە هاتمە ئێرە و ئەو تەجربەی هونەرمەندەکان، سەیرەکەم ئەم ئەمە شتێکی زۆر باوە، common ە لە دنیاە، بە تایبەتی لە دنیای ئیشکردنی وەکو کەسانی وەکو ئەوە. ئەوە ئەزمونێ بوو بەڕاستی. من توانیم نزیکەی ه ساڵ بۆ 8 ساڵ لەگەڵ یارکارم کرد، زۆر سوودم لێبینی. دواتر وەکو ئەزمموی مامۆستایەتیش لە سنتەری گەنجان بۆ ماوەی دو ساڵ دەرزم وانم بتەوە لەگەڵ کۆمەڵێک مامۆستای بەڕێز، لەوانە یەکێ لەوانە کە تا ئێستا شایانی ڕێز و تەقدیرێکی زۆری بۆ بگیرێ کە نەوەستاوە، مامۆستا ستا قادرە، کە توانیوێتی ئەو بەردەوامی سنتەری گەنجان ئێستا لە گەلەری سلێمانی پەیڕەو بکا و نەوەستاوە. کەسێکە ینی تا سەرێستان ماندووە لەو بەخشینە کە ئەتوانێت ئەوەی کە پێیەتی ئەوەی ڕۆژانە وەریەک بیداتەوە بە خوێندکارەکان. هەڵبەت کۆمەڵێک لەو کەسانی کە لە سنتەری گەنجان لەلای ئێمە خوێندکار بوون، خۆشببختانە ئێستا هەموو لە پلەی بەرزان، کە ئەوە جێگای شانازیە بەڕاستی. ئێستا هەموو هاوڕێی یەکین، کە من زۆر جا سوودمەند بوومەتەوە لەوە بەڕاستی، کە ئەوان بوونەتەوە هەوێنی ئیشکردنی ئێمە هەتا گەیشتمەوەی کە تر ئەو وڵاتم بەجێهێشت و گەیشتمە ئێرە. بەڕاستی تر لێرەش هەت هەدامەزرێتەوە، ئەکەویتەوە سەر خۆت و کار. ئاسان نییە بەڕاستی بە تایبەتی ئەو ئەو ئەزمن ئەکەویتە ئەزمەیەکی اقتصادی و ئەکەویتە ئەزمەیەکی ئیتر با بڵێن کۆمەڵایەتی و ئەمانە هەمووی چوار دەور دەگرێت بەڵام خۆشببختانە من کەوتمە ناو بەریتانیا و لە ناو شاری لەندەن کە پڕ لە شارێکی پڕ کەلتوری و کە ئەڵێ 24 سعات نانێت یعنی دایمە بە خەبەر من ئەو ئەو توانیم لەگەڵ کاری ئیشکردن و دۆزینەوەی ئیش و بژێوی ژیان بەڕاستی هەوڵمدا هەر لە سەرتاوە خۆم ئەو جێگای خۆم بکەمەوە لە ساڵی 2004 لە پێشانگایەک لەگەڵ 25 هونەرمەند بەشداریم کرد ناوی پێشانگاکە ناوی وەڵمەی بوو لە ستراتفۆرد town hall کرایەوە هۆڵی شارەوانی بوو من خۆشببختانە لەوێ شوێنێکم وەرگرت و ئیشەکانم نمایش کرد هەرچەند ئیشی تازەم نەبوو کۆمەڵە ئیشم لە هۆڵندا بوو لێرەش کۆمەڵێکم هەبوو هەمووی کۆ کردەوە کۆمەڵێ هەنە ئیشی تازم کرد و لێ نمایشم کرد بۆ من ئەزمونێکی زۆر تازە بوو کەوتمە ناو کۆمەڵێک هونەرمەند و کۆمەڵێک کەسی جیاوە ئەوەی کە زۆر سەرنجی ڕاشتم کوڕێک بەرامبەرم بوو کارەکانی زۆر گرانتان نابوو من تێناگەیشتم کارەکان بۆ سعرەکانی گرانە هەتا من ئیشێکم فرۆشت پێش ئەو ئیشەکەم فرۆشت یان بە 6 پاوەن بەڕاستی زۆر خۆش بووم یعنی ئیشێکی بچوو بوو لەویا زۆر تەرجیحی کردم دواتر کۆمەڵی کەسم ناسی و هەڵ ینی زانیان کە من زۆر بە پەرۆشمەوانە زۆر یارمەتیاندا بەڕاستی شوێنی کامشانە من بۆ سێ ساڵ لەو شوێنە مایشم کرد ئەو چەند ساڵە توانیم ینی لە 2004 بۆ 2007 دوو کۆرسم کرد کۆرسێکیان foundation بوو بە بابلین هەموو ساڵەکە خوێندم ساڵی خوێندنەکە هەش مانگ بوو شەش مانگ بوو بڵێن دوایی ئیشێکم دەست کەوت بەڵام ڕۆژێکمە بوو لە ئیشەکە چوم کۆرسێکم وەرگرت کۆرسەکە کۆرسی City and Guild بوو تاڕادەیەک دبلۆمێکی بەرزتر بوو لەوەی foundation ەکە بەڵام مەجالەکەی سیرامیک بوو ئەوە زۆر یعنی تەشجیعی کردم کە زیاتر لەو بوارە خۆم ببینەوە بەڕاستی دوو دانە ساڵ من لەگەڵ مامۆستایەکە ینی ئەو زۆر یارمەتیە زۆر هەوڵیاوتی لەبەرەی مەشاکیلی جواب و شتمە بوو ئەوی کە جواب وەرگری یەکسەر سیرامی بخوێنە و واش بوو دوای ئەوەی کە جواب وەرگر لە 2008 2009 دەستم کرد بە خوێندن ڕاستی بۆ 2010 لە بەشی سیرامیک ئەوەش بۆ خۆی ئەزمونێکی زۆر چڕ و پڕ بوو 2012 دەستم کرد بە ماستەرەکەم لە بوارێکی کەیە بەڕاستی ئەویش بە چۆن ئامۆژگاری یەکێ لە مامۆستاکانم وتی ئەگەر تۆ تەوێ پلەیەکی بەرزتر بخوێنی مەچۆ سیرامیک خوێنم من بەلامەوە سیر بوو پرسیارێک پرسیارم کەوتم بۆ وتی تۆ لەبەرەوەی ئێستا ئەزمونێک دێ لە سیرامیکە چەند ساڵە خەریکی ئەو ئەزمونانەی پێشتریشە هەمووی کۆکەیتەوە تۆ ئێستا شتێک تێگەیشتووی لەوەی کە سیرامیک چییە چۆ شتێکی کە بخوێنە لە ماستەرەکە من خۆم زۆرم حەز لە printmaking بوو یعنی چاپەگەری بەڕاستی هەر لەو جامیعەیە لە بەشی چاپەگەری وەگیرامەوە بۆ دوو ساڵ ماستەرەکەم تەواو کرد بە شێوەی بابن part-time لەگەڵی شایشمە کرد بەڵام ئەوەی کە زۆر خۆشحاڵی کردم لەو پرۆسی ماستەرەکەمە من لە بە هەمان جامیعیشمە کرد گەڕامەوە ناو بەشی سیرامیک جارێکتر زۆر سوودم لە بەشی سیرامیک وەرگرت ئەوە بوو توانیم با بڵین ئیشی چاپەگەریەکەی خۆم بگەێن لەگەڵ ئەزمونێکی تازە بکەم لەسەر قوڕ. ئەو ئیتر لەوێەوە کوڕ بوو بەو کەنڤاسەوە بوو بۆ وەرەقەی کە من با بڵین زیاتر با بڵین کارکردنم لەسەر قڕ بەو شێوەیە بەو شێوەی لێ هاوکە ئەمویست شتێکی جیاوازتر دروستکەم هەرچەند ئەو تەجربەی من ئەوەی کە من کردم زۆر کۆنە یعنی ئەگەڕێتەوە بۆ سەردەمی با بڵین ڕۆمانەکان و بێزەمتینەکان کە سکرافیتۆ و با بڵێن ئیشی ڕسم و با بڵێین هەڵکۆڵین و ئەمانیان کردووە کە زەم کە مێژوو با بڵین بە وردیە کە بیخوێنیتەوە مەسایلی ئیشکردن و printmaking زۆر زۆر کۆنە بەڵام من هاتم بە شێوە هاوچەرخەکەی زیاتر ئەزمونم لەگەڵا کرد و زیاتر با بڵێین practice م لەسەر کرد. هەتا ئێستاش من لەسەر ئەو process ە بەردەوامم. یعنی ئەنجامی باشم بەدەستگەیانوە، ئەویش پشتبەستن بەو بەو تەجربانی کە کراون لەوە پێش. هەڵبەت تەجربە زۆر زۆر کراوە و زۆریش ئەزمموی زۆر لە هونەرمەندانم تاقی کردوێتەوە کە بۆ خۆم جێگای سەرنج بووە کە توانیمە ئەو ئەزمونانە جارێک بەو شێوە ڕاستە لەسەر کارەکانم دابنێم. زۆر سپاس. ئەوەی زۆر جێی سەرنجە ئەو وەچەرخانەیە لە نیگارکێشیەوە بەرەو سیرامیک. ئەم وەچەرخانە هەر وەک خۆت وتت تەنها پەیوەندی بە حەزی خۆتەوە بوو یاخود شتێکی تر لەگەڵیا هەیە؟ ینی چی بوو وای نیگارکێشی چونیەتی تۆ نەشکێنێت بۆ ڕوو وەرگێڕی بەرەو سیرامیک؟ وەڵی هەڵبەت کۆمەڵێ فاکتەر هەیە بۆ ئەو شتانە. با بڵین لە سەرەتاوە کە باسم کرد من لە دوای ڕاپەڕینەوە بێ ئیش بووم کە کە چوومە پرۆژەی سیرامیک لەگەڵ هونەرمەند کاک زاهیر سدیق دەستم کرد بە ئیشکردن. بەڕاستی زۆر یارمەتی دەربووە من، یعنی کەسێک بوو زۆر بەڕاستی توانی ئەوەنێ جێگایەکم بۆ بکاتەوە لەو شوێنە. وەکو سەرەتا وەکو مۆزەفێک من ئیشمە کرد بەڕاستی، بەڵام خولیام هەبوو بۆ ئیشەکە، یعنی حەزمە کرد با بڵێین چۆنڵی ئیشی خۆشم لەوێ practice کەم، بتوانم یعنی سوود چۆنەڵی چۆن شوێنەکە ئیشم سوودم پێگەێنێ منیش سوود گەێنەوە بە شوێنەکە. و هەرواشی لێ هاوڕاستی یعنی چەند من سوودمەند بووم لە شوێنەکە و لە ڕووی کە بژێوی ژیان بۆ دابینەکردم، لەگەڵیشیان من توانیم یعنی ئاراستەی شوێنەکە بگۆڕین بە هەر هەمومان، بە تایبەتی لەوێ کاک زاهیرا ئێمە زۆر پرۆژە و زۆر پلانمان هەبوو. یعنی توانیمان لە ساڵی پێشەوەی حەیدەر بێت لە ساڵی 94 کۆمەڵێک پێشانگامان کردەوە کە بەڕاستی بەداخەوە زۆربەی ئیشەکان فەوتا، بەڵام کۆمەڵێک لەو هونەرمەندانی کە لە لەویا بوون ئەزمموی خۆیان بەجێ هێشت دەبێت، بۆ نمونە مامۆستا هیوا عەبدوڵڵا، مامۆستا قایەر، کاک نزار، مامۆستا عەلی کەمال، یعنی کۆمەڵێک لەو کەسانە لە هونەرمەندەکانی کە ئێستا لە بواری سیستەمێکە ئیجەکەن هەموو ئەزمموی خۆیان بەجێ هێشت. بەڕاستی هەموو هاتن و ئیشێکیان نەکرد یا شتێکیان نەکرد. ئەو پێشانگایکی زۆر زۆر گەورەمان کردەوە لە مۆزەخانە سلێمانی. پێشانگاکە ئەگە بڵێم بە دەگمەن پارچەکانی مایەوە، ئەو زەمەنە هەمووی فرۆشرا. شتێکی زۆر سەرنجڕاکێش بوو بەڕاستی. ئێستا چەندێک پارچە هەیە لە هەنێ ماڵی برادەر و شت پێمەڵێنەوە، ئەڵێن ئەوە هی فڵان هی فڵان کاتە. زۆر زۆر پێ خۆشە تا ئێستا پارێزراوە. ئەوەیە چە بوو لەو فاکتەرانەی کە منی هاندا لەو بوارەیە بمێنمەوە بەڕاستی. هەرچەند بەداخەوە یعنی ئێمە ماتریاڵێکی ئەوەنە بەهێزمان لە بەردەستان نەبوو کە بتوانین بابین کارەکانمان ئەوەنێ بەرین بەرەو پرۆفشناڵی و بەرەو چۆنڵی پلەیەکی بەرز لە سیرامیکە، چونکە لە بەرەوەی ئەو گڵی لە کوردستانە بەکارە هاو پێڵن low firing، ینی پلەی نزمە، تۆ ناتوانانی زۆر معاملەی لەگەڵا بکەیت. زۆر جار یعنی لە فڕنەکە توایەوە بە دڵۆپ دڵۆپ لە ناو فڕنەکە لە لای ئاگرەکە ئەو گڵە ئەتوایەوە هات، نەدەتوانی. لە پلەیەک زیاتر بڕۆی. ئەمانە هەمووی هەمووی ئەزمونێ بوون بەڕاستی وای لێکردم کە زۆر نزیک بوومەوە لەو لەو مەجالە کە کە هاتیشمە ئێرە زیاتر ئەو ئەو خولیام زیاتر بوو بەڕاستی لەبەرەوەی بوارەکە ئێرە زۆر فراوانتر بوو هەڵبەت خوێندن یەکێ بوو لەو شتانەی کە پاڵنەرێکی زۆر زۆر باش بوو بۆ من کە بمێنمەوە ئەو سەرچاو و ئەو باڵێن دەست دەبێت بۆ هەچنەوە ئەگڵێک لێرە هەیە بەڕاستی لێرە هەچ گڵێک دویستە تۆ من دەست نەکەوت توڵەکان توڵی ئەنوا توڵم لە بەردەستا بوو فڕنی کارەبایی لە بەردەستا بوو 24 سەعات داوگیرسانە یعنی ئەمانە هەمووی فاکتەرێ بوون کە هانیان ئەوەنێ بمێنمەوە دوایش هەستم کرد من ئەتوانم لەم بوارەشە جێگای خۆم بکەمەوە هەرچەند شان بەشانی ئەو من لەگەڵ وێنەکردن و ئیشکردن و با بڵین وازم نهێنا بەڕاستی هەر ئەزمموی خۆم مەکرد لە ئەگەر لە شوێنێکی ئەوەنێ لە ماڵی شەو بە ئەو ئەزمونە مەرەکرد ئەوە ئەوە زیاتر ئەو فاکتەرانە با بڵین پاڵیان پێوە نام کە وە خۆشەویستیشم بۆ مەسلەی با بڵین بوارەکە دوای شتێک زۆر گرنگە بەڕاستی یعنی کە ئێمە دایمە بەو شێوەیە بیرکەینەوە مەسلەی با بڵێن بوونی ماتریالی جیاواز و بەکارێنانی مەوادی کە لە هونەرە ئەمڕۆ سنوور نەماوە لە بینی بەشەکان تۆ بڵێ ئەمە نەحتە و ئەمە سیرامیکە و ئەمە ڕەسمە ڕاستە تۆ ئیشێکی نەحتێ بینی برۆنزە و تەواو بەڵام هونەرمەندێک بە برۆنز شتێکی کەی کردووە کە با بڵێن ئەزمونێکی دروست کردووە بە سیرامیک عینە شت هاتووە کۆمەڵێک شت دەبینی بەڕاستی جیاوازترە لەوەی کە تۆ وەکو ئەو گۆزە و ئەو شتە تردشناڵی بینی سیرامیک بازێکی کەی یاوە لە هینە ئەلێرەوە ئەتوانم ئەوە بڵێم کە سیرامیکیش وەکو هەموو بەشەکانی کە وەکو چۆنەڵی جۆرنالیست و باولی وەکو فلیمساز و وەکو بەشەکانی کەی هونەر ئەتوانێت ئەو چیرۆک و ئەو تراژیانی کە لە ژیانەوەیان تۆ لەوێشەوە جاری تر ئەو شتانە بگێڕیتەوە بەڕاستی بیخەیتەوە سەر پارچەیە قۆڕ بیخەیتەوە سەر کارێکی سیرامیک بەڕاستی کە ئەمەش مێژوژەوەی سەلماندووە دەستکانت خۆش بێت.